بناوی خو خوشحالم که لشروفی حوالیم رو به خسمتی و دگم آوا چند روشه که دوسی خانشین کرنی شماره که یک جار زور لکسانی حزبی بپلی جاواز حل دراوتا و پنجه تومتی جاوا سیر یک لیکتی و پارتیه بپی او داتا و زنیاریانی لو برو بلاو دا کرنه و سالانه بسادان ملیار دینار بطنها بو ام جور خانشین کروانه لسر بوجه گشتی دروات اوش نارضایتی که گوری نو خوی دروس کردو سر جم دزگه پیوندی دارکانی حکومتی خصو تجر پرسیارو بپی زانیاریکان زیادتر لصد هزار کسی حزبی هر لپلی وزیر و تا دگاتا پل عسکریکانی رائید و عقید و عمید خانه نشین کراون که کمترین موچه و پاسانه ور یکرین یک میلیون دیناره اوش قرسایی که گوری لسر بوجه گشتی بتایبد لم کاده دا دروس کردو کاریم با قیرانی که دارایی گوره دا تیپار دوید بو قصکردنی زیادتر لسر و پرسایستا برس حاکم احمد انور سروکی دستی نزای هرمی کردستان میوانی شرافه هم رومانه کاک حاکم سرتا سلاو لبه بخیر بید لکات ما گرتی زور سپا سلاو لبه و لبینه رو برای زکانتان ام دوسی خانشین کروانه تا چند برستان لبروی که سروکی دستی نزای تا چند لچوارچوی یاسا دا جویه بیتوا زور سپاس ریزم بو تلویزیون برای زکتان سپاس بو رخصانی او درفتا قطعاً زم کیسه تازه نیا لکاتی حمله انتخابات شازور لیستی دو باب تمام بینی ما مش وند زاین لد سالی را بردی و تایبتی دوای پروسی آزاد کنی عراق و هاتنی بودجه چی زیورتر بو هریمی کردستان او دیار دا بزور اگر زور کان بونی هبوا برای من بو حکم دان لسر او مسئله اندی چان ربطی با کاتی خوی برای خستن هزی پیش مرگ و با کورتی پیدانی پلیخان شیب و لبغدا بلا ما اتفاق تمام سری نگر هنده شیان ربطی با کورتی زیر کردنوی کوادری مدنی و لچواز و مؤسسات دولت و پیدانی امتیازات بگن اما با تأکید پیمان و فایل پیستی با دراسه شی قانونی ورته راست هم فایل ده سالی مثلا تی پر ریوه بلا ما تأکید خوشتم نزان لراب دوی چی نزی که داو کاری گشتی ده سلیمانی او کیسی جولان اویش کیسی او بر ریزانه بکا و پلی وزیر خانشین کرا با بی او روژه وزیر بن اوش بشه که لو مثلا نیکی اصلا با اصلا کری برای من بو راست کردنوی وضع یاسایی که ابی لجنه چی همه هنگ لبینی پرلمان و دسته دسپاچی و سیوان چادری درائی درست بکرید و فایلکان براستی به مزردی به موضوعی به بلانی دراسه بکات و رنگ فایلک لیک کیز دا وضعی کسی لکسیش که فرقیه بی اگه اما دمانه براستی فرانسی بی سربری یاسا لکردستان جب جب بکرید و سرزم او اولادان لیاسا اگر طبعا دوای دراسه کردنی هم حالت کن او زیال موضوعی که استای ما خوش من به ازمه چی مالی قول عداده پارین و زیال او قرصایی که او بریارانی را بردو لسر خودی میزانی گشتی زی اوی دکات یعنی برین با کورتی درستی دکات یعنی من ولامه کم ور نکر که حاکم یعنی من نتوانم لچوارچوی یاسا احمد جیب و تو برای برازم من نتوانم مثلا تو باسی قاضی اگه که دوی نیوزام لراغان نکام بلاو کرد من اروج لگه کمو لگه یاسا من تم تا قراره کم لبردستان نبی وزام قراره که پشتی به سبر گیش یاسایی بستاوا من استدیر نه توانم اوت پی بلم که حاکم تو اوت دم کیسه تازه نیه یعنی که تازه نیه آگه دار بون لی او کسی هیچ حالاتی که در حریمی کردستان آگه دار نبی بلا من یک نقطه هی بس بلا بم اجمار و رقم و سوز یا کریش برای برز دو دیار لکاتی حمله انتخابات تابیر است و اموی چند من جه که دیان قایمه وقت است شاشه تلویزیون کن من بخوام یک شکل آنه میرو تو مد کردن یک تری که تو با پلی وزیر بلا که حاکم بو بوره پیدا برم بلا اول راگان نکن و بلا میسا اندام پرلمان کن بلاوی هم کدو پر... با بلگو بله. داتاوا هیچ اوگن او کاتیش با بلگو استا مثلا که اوی مثلا اما کو دسته نزا چون تعامل گوا که امرای باریزم اما دسته با یاسای جمال سی سالی 2011 و دسته دام از راوا ولی 26 2011 ام یاسای با بریاری شمال 16 سرکایت یاریم امزای لسک راوا طبعا خود انزان لیاسا که لماده اخیلی ماده 28 هاتوا دارم یاسای زیبزی دکری دو ای دسته بوده دسته بوده کن دو ای لروج نامه وقایع رسمی که زودی وقایع کردستان بلا دکری تا که وش کوتوه تمام جی حفظی 2011 ده ولی پروسی هال بجارد نو تشکیل بین دسته که خودتان زن دو کوت بصری 2011 اما 2011 برای استی حفظی پنج مسفن دیاسایی من بردم پارلمان اخوارد و یه چی شش دست من بکار کرد و یعنی لب مقیاسایی ما هیچ بندی چی قانونی تدانیه که دل صح صلاحات به دسته دست پاچی لسر او کارانه ایش بکات که پیش دامز راین دسته که بونیه و تو که مبدعه که لیاسا داله یاسا لدوی
براو کردنوی لزویدی رسمی و زیبه زیده کرید و همو واقعی آنش دا گرید و کلدوای خود زیبه زیده کرید و اگر پرلمانی کردستان یعنی هر زیادک پی خوش هر حز دکا دستی دست باشی مداخله لو چی شیب کاد او به تأکید به تکلیف شی قانونی هبید اما او کاد به تأکید او مهمه الاسطوی خمان اگیم که حکم که او تکلیف قانونی تان لیبکا پرلمان پرلمان اتوان یاساکه تعدیل بکا بشوه که همو وقعانه بگریتوا هر وقع اگل پار ریه چی شش شو تا ایسا دروز بلو بواروا اما ملزمین بلی کلنی ولی پیشوتر نخیر داوکاری گشتی و داوکاری گشتی پی مویا تخصیریان نکردوا کمالا کیسی شان زولاندوا بلا با انزام نگیشتو او مسئله چی ترا یعنی اگر او تکلیف قانونی للان سروکاتی پرلمان و لیتان بکری او او کیسا جولینن با بله با تعدیل یاساکا که او ماده 28 به تعدیل بکری بون منا علی دستی دست باچی لهم وقعنا بکولتو که مثلا صالح دو صار سي صالح بتحديد بكري شو كان القانون مش تك صلاح كان تحديد كري او كاد استيد سباتشي با او كاري دستكان تري تصاديري بتنسيق مجلس تصاديري برلمان اتواني لكون لو كيسان بك بلا طبعا او امراني كبلاو كرانتو بتاكيد برسان بيني تانا لا يو باور بيكراون بنبونا صوت هذا كذب بي وي فرمانبري ميريبون خانه نشین کراون یعنی تا چن جگی باور پکراون لدوی نیو کومل اک بریز تلفون یان کرتو تا بلگانه من تا بلگانه من بو بینم بو دستی دسپاچی دیارا کوپیانه کلا لرو هوکانی راگاندن بلاک نه راست له قریز ما بو انی بلاک کنه په تاکید او نسخه رسمی نه لو دوکومنت انا یم دوای او بنسرای رسمی قبل ما نه تعامل ما به رسمی له مؤسسات ما هر کیس ما نه تاخیل یبکنی کم زاد او نسخه اصلی کین نه دکین نسخه اصلی کین لا یم معتبره ک ایشی له سراب کین او به تاکید مثلا بون من سروج راب وشته کول او له سلوکاتی انز بن وزرای اما بر رسمی دوای اولویاتی او اوش او ما کرد چکه مؤسسات چی رسمی تعامل رسمی ما له مؤسسات تر هه و یا اساس زم مؤسسکانی ملزم کردو که هاوکاری ما دعوت ان لکی کرد ببورا او موضوعی وزارت اداره بو هفته را بردو او من از منی وزیران کرد که اولویت کامل بو بنیرت بله اگر یو دا او کیستان بلا و گرینگ لروی قانونی و تاو کو یستا پیوندی دان به پارلمان و کردو بو ام کیسا به و کو برز و ته به نسخه اصلی کو بغاتلا تان تاو کو یو شی شی لسر کن او کیسا زنګ قصد سرزم کیسا کا ما وک قصد لسر کی بلا ام دو سی روز زیات لراګه خو ته زم پارلمان کوردستان لپشوی رسمین یی چینو د کا روز دوشمی دهاتو خلی تازه پارلمانی کوردستان دست پیدا کاته و اما کنتاکتی بر دوام من لګل لجنه د سپاچی پارلمانو سروکاتی پارلمان هيا و به تأکید اما دعوت مهتمین بوشتانی حتی لا میدیا کام ولاو دکریتو اما خو من دعوان لده که بلگانی لبردست یعنی با من بنیرند به لزوی خوین نو و کورتی ورگرتنی که نسخه اصلی کانی بلگا کانی اما اتوان تاین قصه ایز سرم کن بای رونتر بیا با بینران ایو دتوانن چی با ام کی سب کن؟ کاشی برس ما ماده پنجم فقره اشتم برگه دو صلاحیت اشتیه ده با دسته دست باشی ده دسته دست باشی سعودیری یاسایی و پاچی و بریارو کاران دکات که لوزارت کانی دولت و حیط کان درسید یعنی تو او کاتا او ده توانی ده صلاحات پاجوی لی ده کولی و پاجوی تفیزی قانونی ده بی پی دلی او تعینه پی قانون کراو یا نکراو اگر پی قانون نکراو تو زیهتی حلوشاونید بلام قانون ملزم دکات او زیهتا ده بی قرار دستی دست باش که دستی دست باش دیو قرار او یا او دا مزدانی فلان کوری فلان و فلان پل لفرا مرواره و کاری چی نایه سایه پی چوانه یا ساور این مایکانه او که لسه دستگاه معنیه او پر ریاله حلوشین تو چکو دستی دست باشی تنها لطوار تیوی او یاسایی که بوی در چود تواره او بکا تصرف که تصرف کش بوی که قرار بدا او دس او بریاره یاسایی یا نه یعنی ایوه منوانی تیه گشتم تنها جولاندنی کیسکه تانه بو بردم دادگاه؟ نه که دادگاه نه ایما تو این دراسه کیسکه بکنی پر جوی که صلاحیتی قانونی منده بی بو چکه او تموی که پیش دامزاین دسته که پیسی با تعدیل یاسایی او که ایما که لیبان کولیو او لیویت کن من لابو او لیو نخیر ام تاینه ام دامز راو اما ایم پیرو بیتوانه یاسایی اما ایم لگل یاسایی او که دزیاتی که ویشه کردو مزدان به حال وشاندوی او قراره پیشتر ایوه هیچ کیسی که هاوشوی اوه گندالی تن ایشتان لسر کردوه؟ نه خیر نه ایست به کیسی لو بابا تمام و نه هاتوه لبروی اوتم اوی که لروجانی و راگان حملتی انتخابی بو براسی دوی توابونی حمل انتخابی یک کسی گمبادری نکرد بو او قضایان بیان تلای دستی دست باچی استر شو چند روژه که او قضایان بر دلنی هم زوری تیریشی بس داده تو که خود انزان کردستان و حالاتان زورن و اما بو با چوارسی و یاساو صلاحیتی خود من تعامل لگر او کیسان لکی یعنی ایو اگر تنها ایو چاوری جولاندنی او جور کیسانه کن للاین دام پرلمان و للاین راگان هر بار رزید
باب پرسیار کم بگات دایلی بردن کم ایو چاوری جورها کیسی آوا کن بو تان بجولن و در که انجا ایو ایشی لسر کن یا خود ایو وکو دسی نزاها ایو خودتان بعملی بدوی هر جمگه کی گنالیه لهر وزارتو لشوینی کی معنی حکومتا به ایشی لسر کن هولی بدرخستنی کار گندالیه کانده هر دو حالت حالت یکم که خرس بریزه کیس یک ما به نه به تاکید ملزمی متابعه بکین و حالت یکم شی ما خوش من زور حالتا بدو داتونه کین من یاسا کان ما سر دهین دهم دزگاه کان کن لحالت او دا هر دو حالت هه یعنی ود هندشه ما خو ما بدو داتونی بود کین ولای خو ما نوا بلین کیس کان اشکرا ده کین متابعه ده کین بلان بشه چی زیاتری شی لرگی او هله گرمی که استاد استید اسپاچی تی اولاتیان ما به تلفن و ایمیل کیس کان خو یان مو ناردوین و اما دسمان کرده و متابعه کردنی و کیسانه که حاکمی ما دستی نزاد چندی جار دام از راو دواتر سروکی دستا کد دستی لکار کشاو تو ایتر به هر بیانوی گو بید او نازان ده بلام زور کد للای هاو نشتیمانی یعنی ام ولاتا دستی نزاد با دستی کی یعنی چون بلم دستی که نیتوانی و ایشانی که که هاولاتی لی چاو روانه کرد ایوا تا چند گشبینه نم دسته ایواش به همان آقاری دستکانی پیشوان آروا گشبینه لوی که لکیسکانی گنالیا ایوا دستی بالاتانه با بابن برکردنی گندالی قربان دسته دست باشی قد دانه مزره و اوی تو بسته لجنه دست باشی پرلمانه لحوی را بردو زور فرقی دسته یوازه چی زور هی دسته دست باشی با قانونی شماره سی 2011 دام مزره اوی هبو پیشتری لخوری سیم لجنه چی دست باشی هبو بو سرو که کهی و اندامکان یکی به یک دستیان لکرچی شده و طبعا به تأکید دست لجنه پرلمانی لجنه تنفیزین یا لباشتری حالتا که سکانش کو کاتو او کاد لبر وای دسته دست باشی ببونی نبوا دیتوانی روانی دادگاه کانی بکات لبر وای هیچ دسته دروز نبوا حلوا شابیتا و دسته دست باشی که 2013 من نزدیکی سال کو دوسی مانگا سر رای او تن مانگا ایده دوا کوتنی کارو باری پرلمانو تشکیل کردنی حکمتا اما لو سال و دوسی مانگا که ایش مان کردوا که رنگ هموی سه سوار مانجی ایشی فعلی بیل با اوز عیک خوش دزاین لولاتی اما هوا هاو من داوا دسترات زیاسه یکانی خمان ورده و در پیاده بکین اما اشی اساسی من دهم زانی دسته و خود تن دزان دهم زانی دسته یک و با مارسه کدی هم ارکان خوی پیستی بکاتا لکردستان خوی توانا و شهر زایل و باره کمت چکا و ایش تازه لکردستانا هاو لده ما استرژه ما لپروسی دهم زرانده نبوینه تا بلام لهمان کرده لگر شامبشانی پروسی تاو کرین دام زاین دسته که دست من با کاملا کارو چالاچی کرد ولی بارکانی خوب پارزی در رگه بلاو کرنوی فرمکانا استا لگل وزارتی گفت برورده لگفتو گویدن با داخل کردنی هنده فقراتی درجاتی گرنی گرنی لمناهزی خویندن لپولی حو تو دست پیدا کرد یعنی سرزم چالاچی کار من پاشان کردنوی خیلی گرمو ورگرتنی که استکانا که استا تا روژی پیشم سروی پنزا مکالمه تلفنی مجموعه ایمیل من بوده تو که کاملا قضایی تداه که محققانی اما خریدی متابعه کردینه که وقت به تأکید رنگ مدای سالک سالک و تن من جعل ولاتی که خود دزاین شش مانجی جه اما حصار اقتصادی بغداد و پیش شش مانجی لتأخیر بونی حکمت و دوسی مانجی به مشغولی بودن به انتخاباتی خلی سوارم آن هم کاری است ایشو کاری اما کرده بالام اما لپروسی دست با دامزاین دست که او ایش کرده نسب پروسا کنی گندالی بر دامین س نزاح امش برای برزم و بند کتن اراده چی سیاسی با قوت لعنتی کردستان دهه بود جهتی کنی گندالی دست دست باشی اگر اراده چی با قوت لب تایبتی طرف اساسی کنی که است اما حکومتشی به کفران معنیا که باشی زوری دست جور کاینا پارلمان تی ده قبیل به مهمیان تی ده اندامن آن به تأکید تو آن دوری اساسی بین دوی که دست دست باشی و دیوانی صادری داره و لجنکانی پارلمان هر یک رشوهی خوی ایجب کرد به تأکید تو اندره موازهه گندالی بکره بالا مگه تنها کار که به دسته یک بسیر بید دسته که هرسن کاری زور ایجب کرد به تأکید رنگ کمتر پیو دیار بی چون که پیم روبروی گندالی پر پیوسی به اراده چی سیاسی و بریارش سیاسی با قوت ها دواتر مؤسساتی معنی اتوانن با عملی او اراده سیاسی را تو ارسی و یاسا و تعلیمات و رین مایکانده بخنه مدانی عملی و زیبه زیب من حزا کم بزنم که حاکم یو صراحه تی تواوتی تان پیدراو للی کولینه و هر کیسی کی گندالی یابید بله قربان قانونه که واضحه علی یک لصراحه که این دسته تحقیق کردن لکیسه کانی گندالی قانون خود دزایی بشه یوش عام ده بازنا که فران کیس گندالی چونه و لشوی و طرف کی چیه و مستفیده کی چیه که بله گندالی زوره لگرفته کنه و نیه که قانون پیشه لگره زا قربان بواره بواری گندالی پیشه لگره اما لهمو لکورستان ازمی
سروری یاسامان هەبوو قانونەکە ئێوەش پێشێل ناکرێت کە ئەو سەراحەتەتان پێدراوە نەخێرە ئەمە تا ئێستاوە هیچ لە هیچ لێکۆڵنەوەکی گەند کەیسەکانی گەندەڵی تا و لە حەزەی قسەکەم هیچ گرفتێکمان ناتۆدەڕێ ئەخر تۆ خۆت وتت لە هیچ کەیسێکی گەنەڵیمان نەکۆڵیوەتەوە نەخێر نەموتۆ لێ من وامتووە وتم ئێستا کۆمەڵە کەیس واڵەژێ لێکۆڵینەوەدا ئێستا کە قسە لەگەڵ جەناب تاکەم بەڵام بۆ نەمان بینی لە ڕاگەیاندنەکانەوە بڵاوی نەخێر ئێمە جارێ مەسەلەی ڕاگەیاندن ئێمە زۆر بە حەزەرەوە تەعامول لەگەڵ کێشەکانەکەین ئێمە ملزەمین بە پێی قانون هەموو چوار مانگدارێک راپۆرتێک بدەینە سەرۆکایەتی پەرلەمان ئەو راپۆرتانەمان داوە راپۆرتەکان دوای ئەوەی گاتە سەرۆکایەتی پەرلەمان لەسەر سایتی ڕەسمی دەستا ئەگە ئێستا بچێت سەر سایتی ڕەسمی دەستەکە هەردوو راپۆرت ئەو راپۆرتانەی کە ئێمە بۆ پەرلەمانمان ناردووە جگە لەوەی ناوە لە ڕاگەیاندراوی کورتە بۆ لە شەقامی کوردیە دەنگدانەوەی ئەو ئیشانەی ئەوە کە ئەگەر گەنەڵی تا ناشکرا کردبێ و ئیشتان لەسەری کردبێ بۆ دەنگی نەداوەتەوەخۆ وەسایلی عەلامی تایبەت بخۆمان ئیعتیماد بەناسە ئێوە ئێستا کەناڵە بەڕێزەکە ئینتر ئەمە سایتێکمانە هەموو یەوزان کەمتر لە مانجەکە دەستی بە ئیشکردبێ ئەمە لە ڕاگەیاندکارەکان دەست پێکەن تاحقیقات دوو شتێکە تاحقیق تا لە مەراحەل یەکەمە بە فەنیاتی تاحقیق تۆ ناتوانین تاحقیق ئاشکرا بکەیت بەڵام دوای ئەوەی کەیسەکە ئیحالەی مەحکەمە ئەکرێ ئەوە هەموو هاوڵاتێکی کوردستان توانێت متابعی بکات خۆ دەزانین دانیشتەکانی دادگا خۆیان عەلەنی ئیلاگە مەحکەمە بیکاتە نێنی زۆر باشە لەم کەیسەیە کاک حاکم ئێوە دەستوبردیەکەن لەوەی کە ئەم کەیسە بە زووترین کات لێکۆڵینەوەی لەسەر بکەن بۆ ئەوەی چونکە پارەیەکی زۆر لە ڕێگەی ئەم خانە نشینکراوانەوە بودجەی هەرم بە هەدەرەدا ئێوە تا چەند دەستوبردیتان کردووە لە لێکۆڵینەوە لەم کەیسەیە و دواتجار بە دادگا گەیاندنی ئەو کەسانی کە گەندەڵیەکەیان کردووە قەڵاو کەیسەوەک پێم وتی ئەبێمان سەرجە مستەفساتەکانمان لابێت بزانین ئایا بەرواری جێبەجێکردنی ئەوە چەندە من گومانم هەیە بەشی زۆری ئەوانە لە دەسالی ڕابردووا کرابێ هەچ نەخۆت دەزانین تا بەڵگەنامەکە نەبی ناتوانی حکمی ئەوەلی بدەیت دوو بەڕاستی دەبێت دەستی دەستپاچی تەفویزشی یاسایی هەبێ بە تەعدیل یاساکەکە بتوانین لەو کەیسانە بکۆڵێتەوە ئەگەنا بە تەکید دەستی دەستپاچی ئەو کەیسانەکە وەری دەگرێت پاش ئەوەی دڵنیا دەبێت کە فعلاً ئەوە کا دەتوانێت حالەی داواکاری گشتی بکات چونکە داواکاری گشتی لە حەدە لە حالەتی نەبووین دەستی دەستپاچیش ئەو دەستەیە کە دیفاع لە مافە گشتیەکان دەکات وەکو وتم ئێستا یەک دوو قەزەی لە بابەتەش داواکاری گشتی جوڵاندیەتی بە تایبەتی لە سلێمانی قەزەی ئەو بەڕێزانەی کە بە پلەی وەزیر ئەوە بوون بە تەکی لە کول حاڵدا چ دەستی دەستپاچی پێستێت داواکاری گشتی پێستێت بینیمە کێشە بچێت هەبەردەم دادگاکان و لێکۆڵینەوە لێ بکرێت چونکە پێم وایە ئێستا نەک لە بەرەوەی چەند قەزەیەک کەشف بووە هەتا گریمانەگە ئەو شتە لە ڕاگەیاندنەکانیش بڵاو نەبێتەوە بەڵام کە حالەتەکە بوونی هەبێ بە تەکید حالەتێکی ناسەحیە پاش ئەوەی دراسەی دەکەی فعلا ئەو حالەتانە چەندیان پێشەشکاری یاسای تێدایە هەموویانن تۆزێکیانن بەشێشیانن ئەو بە تەکید ئەوەی کە پێشلکاری یاسای تێدایە بەڕای من ئەبێ تاخیریە بکرێەوە بە ئەنجام بگەێنرێت وە جگەل لەوەی خودی بڕیارەکە هەڵبۆشێتەوە بەڕاستی دەبێت ئاساوارمالیەکانیشی هەڵبگیرێت پێت وایە حیزب ڕێگرە بێت لە لێکۆڵینەوەکردن بە تایبەت لەم دۆسیەی کە ئێستا هەیە ئێمە پێشبینی پێش هیچ حەدەسێک ناکەوین کەی لێکۆڵنەوەکان بە فعلی دەستی پێکرد و ئەگەر ڕێگری هەبوو بە تەکی چ داواکاری گشتی بێت چ دەستی سپاچی ئەبێ شەفافانە بۆ خەڵکی ڕوم کاتەوە ئێمە تا ئێستا چونکە لێکۆڵنەمان لەو کەیسە نەکردووە تا ڕێگریەکمان هاتە پێش و بشارینەوە نەخێر ئەمە پێشبینی بە تەکید ئەو بەشەی ڕەبتی بە ئێمە هەیە وەکو دەستەی دەستپاچی ئەو بەشەی ڕەبتی بە ئێمە وایە چون خۆتان دەزانن دەستەی دەستپاچی کە قەزایەکان لێش دەکۆڵێتەوە مقەڕی ئەوە و ئەخیر دادگاکان لە هەرێمی کوردستان بەڵام ئەو بەشەی ڕەبتی بە ئێمە وایە بە تەکید ئەگەم هەر ئاستەنگێک هەبێ لە هەنگاوی یەکەمە پەرلەمان و لێژەی دەستپاچی پەرلەمانی ئەگادارەکەینەوە لە هەنگاوی دووەمی شاگەر پێست بوو ئەگەر ئەم دۆسەیە ئێوە لێکۆڵینەوەی تاوتان کرد و دۆسیەکەتان بە تاوی خسە بەردەم دادگا بەڵام دادگا ئیشەکەی ئێوەی بە تاوی جێبەجێ نەکرد ئێوە بۆ هاونیشتیمانیانی ئەم وڵاتی ئاشکراکن کە دادگا کاری خۆی نەکردووە برای بەڕێزم لە مەودا کێ پێی دەوێن فەستی سوڵتات بوونی جێبەجێ دەستبەسەن دەسەڵاتی قەزا ئەگەر قەرارەکە جێبەجێ ناکا یاخود ئەگەر دادگاکە بە ئەنجام ناگا بێ هۆکارێکی هەبێت بە تەکید بە پێی قانونەکە دەستی دەستپاچی هەر کەیسێک دەباتە دادگا دەبێت لە ڕێگەی نوێنەرە یاسایەکانی و متابعی بکات تا بڕیارە دەگاتە کۆتایی ئەو بڕیارە تا بە ئیدانە دەبێت واتە بە ئیدانەکردنی ئەو هەڵگری ئەو کەیسە دەبێت هەر کەیسێک لە کەیسەکان بێ یاوت بە بەراءە دەبێت یاخود بە تەعدیلی شەرنی ئەو حکمە بێ کە دەستی دەستپاچی پێی باشە چونکە مەحکەمە بە لەژێر سای مستەندات و قەناعەتی خۆی حکم دەدات بۆیە بە تەکید لە راپۆرتی ساڵانەی خۆی ژمارە ئەو کەیسانی ڕەوانی کردووە ژمارە ئەو کەیسانی گەیشتووە مەحکەمە ژمارە کەیسانی یەکلایی کراونەتەوە ژمارە کەیسانی کە داخراون بە تەکید هەمووی بە عرقا و مەداتا بڵاو دەکاتەوە یەکێک لەو لیستانی بە تەکید بەڕێزی شت بینیوتە کە بڵاو کراوەتەوە 404 ئافرەتی تێدایە بە پلەی عسکەری باڵا خانە نشینکراون کاندیکان
لەگەڵ ئەوانەی کە خانشین کراون ڕاگەیاند کارن. پێدوانییە من ئەنجام دەرانی ئەم دۆسیان ینی ئەکەوێتە ئەستۆ پێویستە ڕووبەڕووی دادگا بکرێتەوە، چکە بەتەکییت هیچ پلێکی عسکەریان نەبووە، هەنێکیان هەر پلەی عسکەریان نەدیوە، نازانن ڕوتبەکانی عسکەری چین، ڕاگەیاند کارن. بەڵێ، وەڵام من نەمبینیوەز لە بەڕێز تو ئەو ڕۆژە چەند ڕانگەیەتکایشی هاوڕێی زەدابت بیستوومە من داوام کردووەەوەکەمان بۆ بنێرن بەی دوو برادەر وعدیان داوە ئەم شەو بە ئیمێل کۆپیەکانم بۆ بنێرن. ڕەنگە بەیانیمە لە دەوامی ڕسمی دەست ئەوە بکەین بڵێن بیکەینەوە و لە بڕیار و لەوەکانی بکۆڕینەوە. گوتم ئێمە ملزەمین بەوەی کە دوایەوە لێ دەکۆڕینەوە لە بڕیارەکان بنەما یاسایی و ڕێنمایەکانی کە لە ئەساسیکراکەم پێویست نییە ینی نابێت تۆ ئە بەکو دەستی چ قار نابێت ئێستا من بەڵگەی ئێستا ساخێکم بواتەوە قرارە بدەم چکەوە مافی ئەوەی تێداست بنێ بەڵام کە تۆ داوا حکەم تۆڵی من نەمبینیوە چۆن نەزانی ئیسی ساخە نازانم ئیستیساخیش بێت هەر ئەسلیش بێ من دەبێت هەردە بە ڕستمی داوا لەو دائرە خۆی بکەم. ئیشی من وایە ئیشیشی مؤسساتی ئەغێر لە هەر لە دەستگاگرێ هەرێم دەرچووە یان لە وەزاری دارایی دەرچووە لە وەزارت پێشمەکە دەرچوە وایان نە و لە شوێنشکە دەرنەچوە من ئەو کات دەتوانم من نووسایەکی ڕستمی دەرێم نووسراوە تەنژمان ئەوەندە بڕێ ئەو لەویاتی ئەو فایلە بۆ بنێرن لەسەر چ ئەساسێک ئەو بەڕێزانە خاننشین کراون پابەندی بنێ پشتتان بە چ مادێکی یاسایی بە چ تەعلیماتێک بەستاوە. بەڵام پێش هەموو کەس پێویست نییە کاک حاکم ئەحمەد ئەگەر لە ڕێگەی سۆسیال میدیاشەوە بوو بێت ئەو لیستانی ببینە چونکە پێویستیەکی تەواوەتی بەدەستەکەی بەڕاستەوە هەیە. زۆر ئەمە پێجێکی ڕاستیمان هەیە لە دەستی لە فەیسبوک. من خۆم بە شخصی فەیسبوکێکم پێش ساڵێکی بەڕاستی بەکاری ناهێنم بۆ ڕێگە ڕەتی بەخۆمەوە بێ بەڵام ئەو پێیجەمان هەیەگەر دڵنیاشەوە بۆ پێیجەکە لەوانەیە نادرابێ بەڵام ئەو دوو ڕۆژە خۆت زانجم ئەو شەمە پشووی ڕستمی لە هەرێمی کوردستان مشکلەمان نابێت لە پیداکردنی خەمن نەبێگە لە میدیاکانیشان نەبێ مە بڕوا ناکەم پەکمان بکەی لەسەوەی نوسخی ئەسلیەکەشی پیا بکەینەوە دڵنیا بە ینی ئێوە تەنا گرفتان لەوەی کە ئەم نوسخەیەخێر نوسخی ئەسلیە نا نوسخی ئەسلی نییە ئەسلی نیە لای ئەوانە هیچ بە ڕێزێک ئەسلی دا نیە مەگەر بە ڕێزە خۆی خانشین کرابێ بڕوا ناکەم کەسی لەوانی خانشین کرابێ ئامادە بەڵام نوسخی ئەسلی لەو دەستگایە ئێمە مخاطبێ و دەستگایە دەکەین. زۆر باشە. تۆ چی بە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەڵێ وەکو سەرۆکی دەستەی نەزەها کە هەر گەندەڵیەکە بێ لەم وڵاتەیە ئێوە بنبڕیەکەن ئێواتوانن هەموو ئەو خەفەت و مەراقەی کە هەیەنە کە پارەیەکی زۆر لە بودجێم هەرێمی کوردستانە ئەبرێت بۆ کۆمەڵە کەس کە لە ماڵەوە دانیشتن و پارەیەکی خەیاڵیان پێدرێت من ئەڵێم وەکو دەستەی دەسپاچی ئمە سوێندمان خواردە بەردەم پەرلەمانی کوردستان ئەو یاسایەکە یاسای ژمارە سی 2011ەیە سەدەم وسەڵاحەتانی تێدا بە ئەمانەتەوە جێبەجێ بکەین. وەکو تویشم پرسی دژاتیکردنی گەندەلی پرسەی نیشتیمانیە دەبێت سەرجەم دام و دەستگاکان تێدا بەردار بن بە پەرلەمانە بە حکوومەتتا بە وەزارتەکان بە دیوانی چاو دێدایە بە دەستی دەسپاچی ئەوەندەی لەسەر ئێمە وەستاوە ئمە درێغی ناکەن لە جێبەجێکردن یەک دەق لەو دەقانی کە تێدایە چەند بۆمانەچێتە سەر چەند جێبەجێ دەکرێت چەند جێبەجێ ناکرێت ئمە سەرجەم کار و چاڵاکیەکانی خۆمان بە شەفافانە لە ڕێگەی و راپۆرتە دەوریانی کە دەینە پەرلەمان دواتش لە ڕاگەندەکان بڵاوی دەکەینەوە هاوڵاتیان بەوازەهی لە ئیشوکارەکانی خۆمان دەست ئاگادار دەکەینەوە. پێشمایە پرسی ژاتیکردنی گەندی ئەوڕۆبۆتە پرسێککە سەرجەم خەڵکی کوردستان یان ئەگەر نسبەتی محدود هەبێ ئەجینا سەرجەم خەڵکی کوردستان لایەنگرن لەوەی کە ژاتیکردنی گەندای لە کوردستان بەڕێوە بچێت کە ئەوش خۆشبەختانە هۆکارێکە بۆ ئێمەش و بۆ پەرلەمانیش و بۆ لیژانی چاودێری تریش کە پێکەوە ئیشی لەسەر بکەین. بەڵام ئێمە ئاسای سەحریمان پێنیە ئێمە بە مواساتی شەکەین مواساتی ئەمە مەشاکری زۆر تێدا بیرۆکراتی زۆر تێدا ڕۆتینی زۆر تێدا بەڵام گرنگەوە کۆڵ نەدەین و هەوڵ بدەین کە ئەوەی لەو یاسایە هەیە جێبەجێی بکەین و کەیسەکانی گەندەڵی هەمووی لێکۆنیۆ لێ بکرێت بە کورتی هەوڵی بدەین بە ئەنجامی بگەین بگاتە دادگار دادگاکار حکمی بدرێت لە هەمووش مهمتر کە حکومەکە درا حکومەکە جێبەجێ بکرێت چون خۆت دەزانی سەدان حکم هەیە لە دادگاکانی هەرێمی کوردستان نەک لە قەزای گەندەلی لە قەزایەتی شا دەرچووە جێبەجێ نەکراوە ئەوە ئەرکێکی هەموو مشتمەعا لەو جوهدەش بەتەکی دەستی دەستپاشی بەشێکی گرنگی بەردەکەوێت ئێمە دەتوانین وعد بدەین کە ئەوەی ڕەبتی بە ئێمە هەیە و لەسەر شانی ئێمەیە درێغی نەکەین لە جێبەجێکردنی ئەرکە کاری خۆمان. بەڵە زۆر سواز بۆ بەڕێز حاکم ئەحمەد ئەنوەر سەرۆکی دەستەی نەزاهی هەرێمی کوردستان کە میوانی شرۆفی ئەمڕۆمان بووی. سواز بۆ بەڕێز لە کاتمان گرفت. سواز بۆ ئێوش. بینەرانی خۆشەویست لێردا بۆ بشێوەیە شرۆفی ئەمڕۆش بە کۆتا گەشت. بەخۆی گەورەتان دەسپێرم کاتێکی خۆش.